فریای یەکگرتوو دەکەوێ. لە نووسینی عەزیز ڕەوت. کە نمایشەکەی خانمانی هونەرگەی وڵات لە زانکۆی ئەمریکی لە پەیجێکی سێبەری یەکگرتوو بڵاو کرایەوە و لەسەری نووسیبوویان حیجاب فڕێدرا، دڵم خورپەی کرد و وتم یەکگرتوو گۆبەندێکی تری بەدەستەوەیە. هەر بۆیە یەکسەر تەلەفۆنم بۆ برای سەرنووسەر کرد و وتم برام زۆر هەڵەت کردووە و بەم کردەوەیەت ئاگرێکی ترت خۆش کرد. هەر بۆیە داوام لێ کرد بیسڕێتەوە. بەڵام برای سەرنووسەر تەنها وتی سوپاس بۆ سەرنجەکەت. ئیدی تەواو بێ ئومێد بووم و زانیم ئەمجارەش یەکگرتوو گۆبەندێکی تر دەنێتەوە. لە چەندین بۆنە و کاتی جیاوازدا هەوڵی جیددیمان دا ئەم برایانەی یەکگرتوو دەست بۆ کارێک نەبەن کە پەیوەندی بەوانەوە نییە. لەوانە کاری هونەری. کەچی نە گوێیان گرت و نە پێدەچێت گوێچکەیان مابێت گوێ بگرن. هەر بۆیە هەر بانگەشەی هەڵبژاردن دەستی پێکرد یەکگرتوو کە دەستی لە دەسەڵات شۆردووە و هیچ گوتارێکی نەماوە، گۆبەندێک دەنێتەوە و بە جوڵاندنی ڕووداوێک یان نمایشێک کە گوایە دژ بە ئادابی گشتییە، دەیانەوێت چەند کاراکتەرێکی تر بنێرنە پەرلەمان. ئیسلامییەکانی کوردستان و لە پێش هەموویانەوە یەکگرتوو، نایشارنەوە کە هاوسۆزی ئاردۆگان و ئەحمەد شەرعن و دەستبردن بۆ کارێکی هونەری زۆر باڵا، هێندەی تر کەوتنە سەنگەرگرتن لە ژنان و کوردانی وڵاتپارێز لە ڕۆژاڤا و ئەوەی ئاردۆگان و شەر بۆیان نەکرا ئەمان جێبەجێی دەکەن. هەموو دەزانین لە کوردستان شتێک بە ناوی دادگای سەربەخۆ بوونی نییە، کەچی ئەم برایانە دەچن داوا لەسەر ئەم خانمانە تۆمار دەکەن کە دەبوو پێشتر لەسەر کاک محەمەدی حاجی مەحمود تۆماریان بکردایە کە بە دەنگی بەرز وتی کۆمەڵ و یەکگرتوو 500 هەزار دۆلاریان لە قاسمی سولەیمانی وەرگرتووە بەڵام چونکە پارەکەیان لە دوژمنان وەرگرتبوو بێدەنگیان هەڵبژارد. لە هەر شوێنێکەوە ڕەخنە لە خەڵکی کوردستان بگرین لەسەر ئەوەی کە بە هوشیاریەوە ڕەنگە مامەڵە نەکەن، ئەوا لە پەراوێزخستن و دەنگ نەدان بە ئیسلامییەکان زۆر هوشیارن و دەزانن ئەم تایپە لە توندڕەوی بیری داعش بێنە سەر کورسی دەسەڵات زۆر لە دەسەڵاتی ئێستا ستەمکارتر و توندڕەوتر دەردەچن. ئێوە بێننە پێش چاوتان ئێستا ئەم هێزانە چەکیان لەبەر دەست نیە ئاوا دەکەن، ئەگەر چەکیان بەدەست بێت دەبێت چی لە کورد و هونەر و ئازادی بکەن؟ فڕێدانی نیقابی داعش و پۆشینی جلی ڕەسەنی کوردی لە لایەن ئەم خانمانەوە هەر دژایەتییەک بۆ ئەم تابلۆ هونەرییە، بەرگرییە لە داعش و دژایەتی جلی ڕەسەنی کوردییە و دروست جێبەجێ کردنی ئاجندای شەرع و ئاردۆگانە لە باشوور. کاتی خۆی برادەرێکی یەکگرتوو هێرشی کردە سەر تابلۆیەکی فەرهاد پیرباڵ. فەرهادیش وتی، ئەم برادەرانە چەند بێ ئەقڵن، جیاوازی نێوان تابلۆی هونەری و ڕەسمی ڕووت ناکەن. لە ئێستاشدا دەستبردن بۆ هونەر و بەتایبەت ئەم تابلۆ هونەرییە باڵایەی خانمانی هونەرگەی وڵات ڕوخساری ڕاستەقینەی ئیسلامییەکانی دەرخست. بۆیە دەکرێ بڵێین لە نێو ئەم هەموو قەیرانەی هەرێمی کوردستان، بێدەنگی ئیسلامییەکان و دەنگ هەڵبڕین بۆ کارێکی هونەری کردەیەکی تەواو داعشانەیە. من بۆ خۆم لە یەک سۆنگەوە سوپاسی ئەم برادەرانەی ئیسلامی دەکەم. کە ئەوەندە دڵسافن کە ناتوانن ڕۆحی داعشی و هزری توندڕەوی داعش لە مێشکیاندا بشارنەوە. بەڕاستی بۆ ئەوەی کە ئەم برادەرانە نایشارنەوە داعشن سوپاسیان دەکەم. ساڵی پار وتم کە یەکگرتوو دەبێتە داعش. بێ دوودڵی ئێستا دەڵێم یەکگرتوو و هاوئاوازەکانی داعشن بە پلەی ئیمتیاز.